سڵاوتان لێبێ خاتوو کیژێ، یەکەم جارەیە بۆ لای ئێمە. دانەکانی کلۆر بۆ لە تەنیشتەوە زیومان لێوە بۆی کلۆرەکەی ڕاگرین. بێ زەحمەت وەرە پێشەوە. ئێستا ئەو پەڵە ڕەشە کە لەناو دانەکانی ئایبینن کاریگەری زیوەکەیە، کلۆرەکەی ڕاگرێت لە ژێرەوە ئەم دانی سەریشەوە. ئێستا خوایار بێ سێ دانی princess ی بۆ دانی، حەزی لە دانی princess ە. دانی princess ەکانمان حازرە. ئەمە دانێکیانە، بە زەحمەت تۆزێک دەرمان بەرێ بەم دەرمانە دانێ بۆی هەتاکو کاتی کە دانە شیرەکە ئەکەوێت تووشی کێشە نەبێت. دەم کڕە بۆ مامە. یەک، ئەفەرین. لێنە کیژەخان زۆر زۆر ئازا، دوای مەدالیای پاڵەوان وەرەگرێ لە بەری کچێکی زۆر زۆر ئازا و نازدارە. ئەمە دوو، وەرە بێنە. ئەمەش سێ. زۆر زۆر باشە. بەم شێوەکو بینیتان لە ماوەی کەمتر لە یەک خولەکە سێ دانە لە دانەکانیمان چاک کردەوە. هەتاکو ڕۆژەی دانە شیرەکان ئەکەونە دەمیەوە کێشەی نامێنێت. هەمیشە تکاکانم دووبارە ئەکەمەوە، تکایە لە تەمەن یەک ساڵیەوە مناڵەکانتان بێن بۆ لامان بۆی کە نەهێڵی دانەکانیان کلۆر بێ و لەگەڵ دەرکەوتنی یەکەم پەڵەی زەرد لەسەر دانەکانیان بیهێنن بۆی کە نەهێڵی پەڵەکان زیاد بکات. ڕێز و حورمەتی دکتۆر عەبدولساڵح جاف، پزیشکی دانی خێزان، مناڵ و گەورە، هەر بژین بە سەلامەت.